زۆر جار ئێمە لە ئێستا ئەگەر باسی کێشەکانی ژیان ئەکەین یەکێک لەو بابەتانەی کە زۆر باسی ئەکەین ئەڵێن مرۆڤی ئەم سەردەمە بەدەستەوە ئەناڵێنێت بابەتی کەمخەوی، خەوزڕاندن، ناڕێکی خەوە. لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر ئەم کێشە کە بەرۆکی خەوی ئێمەی گرتەوە بێگومان ئەزانین خەو بۆ ئەوەی کە مرۆڤ دواتر ڕۆژێکی باش پڕ لە ئێنێرجی بە تەندروستیەوە بتوانێت دەست پێ بکات پێویستە خەوێکی تەندروست جا ئەم خەوە تەندروستە مەبەست لێی چییە چۆن ئەتوانی کەشەکەی بۆ بڕەخسێنیت خۆت ئەتوانی چۆن هاوکاری خۆت بیت ئەم کێشەی لە خۆتا چارەسەر بکەی ئەمە بابەتێکە بە میواندارێتی زۆر بەڕێز دکتۆر ئەفرام محەممەد حەسەن پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین دکتۆر گیان سڵاو لێ بێ بەخێر بێی کاتێک لەگەڵ بەڕێزت باسمان نەکرد وتمان باسی گرنگی خەو بەڕێزت وتت لە کاتژمێر نۆ ئەخەوم وتم دکتۆر ئەوە خوا پێداوی ئەوێت کەسێک بەڕاستی هەموو هاوکاری بن سەعاتی نۆ بخەوێ بەڕاستی بەپێی با بڵێین تەمەنەکان و قۆناغەکانی تەمەن ئەبێ ئێمە ئەم کاتژمێرانەی خەو چۆن ڕێک بخەین لە کەیەکەوە بخەوین و چەند سەعات خەومان پێویستە؟ بێگومان پێویستی کەسێک بۆ کەسێکی تر جیاوازە بۆ خۆ بەڵام ئەگەر مناڵێکی کۆرپە باس بکەی لە ڕۆژێکا نزیکی 18 سەعات خەوی ئەوێ ئەگەر بیتە تەمەنی سێ ساڵی نزیکی 14 سەعات خەوی ئەوێ بێیتە تەمەنی پێنج ساڵی نزیکی دوانزە سەعات خەوێ بێیتە تەمەنی دوانزە ساڵی یان بۆ سیانزە کە تر سەرەتای تەمەنی هەرزەکاریە نزیکی دە سەعات خەوێ لە تەمەنی 18 و بەرەو ژوور تۆزێک هەشت و نیو بۆ نۆ سەعات خەوێ لە تەمەنی پێگەشتنا ئەتر بیست و بەرەو ژوور نزیکی هەشت سەعات خەوتێ بەڵام تر نیو سەعات زیاتر یان کەمتر بەڵام لە تەمەنی پیرا لە دوای شەستەوانێ ئەگەر حەوت سەعاتیش بخەوی هەر زۆرە چونکە بۆ؟ بەپێی قۆناغەکان پێویستی مرۆڤ جیاوازە بۆ گەشەکردنی جەستەی. خەڵکی وا ئەزانێ خەو گرنگی نیە بەڵام خەو بەشێکی گرنگی ژیانی هەرێکە لە ئێمەیە لایەنی کەم ژیانی هەرکەم یەک لەسەر سێی بریتیە لە خەو یانی لە هەر ئەگرە کەمەکە تۆ ئەگەر 60 ساڵ بژیت 20 ساڵ خەوتووی. چونکە بۆ تۆ ڕۆژی هەشت سەعات خەوتبێتین ئەی تۆ هەشت سەعات خەوتبێتیت یەک لەسەر سێکە کەواتە گەر تۆ شەست ساڵ بژی 20 ساڵی لە خەوا بووی ئەمە ئەگەر هەشتەکە بێ بەڵام تۆ حەتمەن پێشتر لە مناڵیا ڕۆژی 16 سەعات خەوتووی 18 سەعات خەوتووی 15 سەعات خەوتووی گەر بە تەواوەتی بپێویت یەک لەسەر سێ نییە نزیکی لە سات چ لەبێ واتە لەو تەمەنی 60 ساڵە 23 24 ساڵ تۆ لە خەوا بووی ئەگەر خەو گرنگی نەبێ خوای گەورە وا لە تۆ ناکات تۆ تەمەن یەک لەسەر سێی لە خەوا بڕوا بێ زۆر شتێ لە کاتی خەوا کە ڕوئەیا هێندەی کاتی خەبەرەکە گرنگی خۆی هەیە. باشە دکتۆر زۆر کەس ئەڵێ کە تەمەنی ئەڕوا هەم خەوی سوکە بێ هەم کاتژمێرەکانی خەوی کەمە بێت. بۆچی وای لێیە؟ چونکە مرۆڤ دوو قۆناغی خەوتن هەیە لە مرۆڤا قۆناغێک نەبوونی جوڵەی چاوە قۆناغی دووەم جوڵەی چاوە. مرۆڤ کە ئەچێتە خەوە 90 دەقەی یەکەم واتە سەعات و نیوی یەکەم ئەگەر سێری کەسێ بکەی خەوتبێ سەگەی چاوی ناجوڵێ بۆی دڵنیا بی مناڵەکەت دایکت باوکت چی سەیری کەی سەگەی چیانە کەواتە خەوتوە چاوی ناجوڵێ بەڵام ئەگەر نەخەوتبێ خۆی وا دەربخا کە خەوتوە سێکی چاوی لەژێر بیلبیلەی چاوی جوڵەیەکەیە ئەڵێ وتا نەخەوتوە ها چاوی ئەجوڵێ ئەم 90 خولەکەی یەکەم ئەکرێ بە چوار قۆناغی ترەوە قۆناغی یەک و دوو لەگەڵ سێ و چوار کەمە لە سا 75 ی خەوەکە لە قۆناغی سێ و چوارا خەوی قوڵ هەیە واتە تۆ بە ئاسانی خەبەرت نابێتەوە یەکێ لە دەرگایا بە شتێ هەڵناسی لە گەنجا ئەم دوو قۆناغە زۆرە قۆناغی سێ و چوار بێ تۆ چتە خەوی قوڵەوە بەڵام تا تەمەنت سەرکەوێ قۆناغی یەک و دوو زۆرە بێت سێ و چوار کەمترە بێ خەوی قوڵ وێ ئەبینیت کە چتە ژوورێکەوە گەنجێ خەوتوە دەرگاکە کەیتەوە کەنتۆرەکەی کەیتەوە شتەکان دەرێن و هەر بە خەبەر نا بەڵام مام حاجی هەر دەستت نەناوە لە دەرگاکە سەر خەبەری بۆ تەوانێ دایە حاجی ئێستا دەرگاکەت بە حاڵ کردوە یەکسەر خەبەری ئەبێت تۆ لە قادرمەی تە خوار تۆی بچیتە دەرەوە یەکسەر خەبەری ئەبێت چونکە بۆ ئەو ناچێتە خەوی قوڵتر پێویستی بەو خەو قوڵە نەماوە بەس تەنها چونکە بۆ جەستەی لە ڕۆژدا زۆر ماندوو نابێت پێویستی بە خەوێکی قوڵە بێ تا ماسولکەکان چالاک ببنەوانێ گەنجێک لە ڕۆژدا زۆرە جوڵێ پێویستی بە خەوێکی قوڵ هەیە تا ئەم ماسولکانە بە تەواوەتی ئارام ببن و خاو ببنەوە چونکە لەو قۆناغەیە ماسولکە خاوە بێت و تۆ ئیسراحەت دەکەی بەڵام هەموومان ئەزانین کەسێکی بە تەمەن کۆمەلێکا دە 65 و 70 و 75 تر جوڵەی خاوترە کەمترە جوڵێ حەرەکەی کەمترە بۆیە ئەم کەسە پێویستی بە خەوێکی قوڵ نییە تا ئەو ماسولکانەی جاریکە چالاک ببنەوانێ بۆیە هەر بە قۆناغی یەک و دووەکە ئیکتیفاکە بۆیە پیرەکەوە نییە خەوی سوکە لەبەرئەوە خەوی سوکە لەبەرئەوەی لە قۆناغی یەک و دوایە خەوەکەی بەڵام من و تۆ خەوەکەمان لە قۆناغی سێ و چوارە دوای سەعات و نوێ لە خەوتن بڕۆی سەیری چاوی مناڵەکەت کە چاوی خوشکەکەت بێ کە خەوتوە سەیرکە چاوی وردە وردە جوڵەی تێکەوێ. باش ئەی ئەگەر گەنجێک ئەم خەوە قوڵەی نەبوو ئەمە کێشەیە؟ کێشەکەی ئەم گەنجە کە سوێنێ هەڵەسێ لە خەو refresh نەبووە چالاک نەبۆتەوە باشە هۆکاری ئەڵێ چیە هەڵەسم دکتۆر؟ بەڵام هەستەکەم هێشتا هەر پێویستم بە خەو هەستەکەم گیانم کوتراوە هەستەکەم بە حساب هەشت سەعاتە پاڵ کەوتووم بەڵام هەستەکەم هێشتا هەر هیلاکی شەوم. چونکە بۆ لە قوڵایی خەوەکەیا تۆ لەشت ئیسراحەت ئەکا لەشت هێورە بێتەوە پلەی گەرمی لەشت بە تەواوەتی دابەزێت. باشە دکتۆر گەنجێک سەرباری ئەو هەموو چالاکی و هاتوچۆ بۆ هێشتا هەر لانێ خەوی قوڵ نەبێت چون ئێستا زۆر گوێمان لێ بێت. یەکەم شت کاتی خەوەکەتە ئەگەر تۆ کاتی خەوەکەت گۆڕی دوو سێی شەو خەوتیت لە کاتی ڕۆژا ناچیتەوە خەو قوڵەوە بە ئاسانی چۆ تۆ شەوان کە خەوی تابێنە گەر نزیکی هەشت سەعات بخەوی ئەم cycle ە ئەم سوڕە ئەبێ پێنج بۆ شەش جار دووبارە بێتەوە تۆ پێنج هەشتە خەوی قوڵ و هەڵەسیتەوە لە بەیانیانی زووە ئیتر تۆ خەوە قوڵەکان کەمە بێتەوانێ چیتر تۆ کاتی هەڵسانی دنیا ئیتر بەیان بەرەبەیان و هەموو گیاندارەکان هەڵسنە سەر پێ تۆ لەو کاتەیە کە ئەخەویت ئەم خەوە قوڵە زۆر نابێ بۆیە هەمیشە ئەڵێن ئەو خەوێ گەر تۆ بێت و لە نۆی شەو یان تۆ لە یانزەی شەو تاوەکو حەوتی بەیانی بخەویت هەمان خەو نیە ئەگەر تۆ پێنجی بەیانی بۆ دوانزەی نیوەڕۆ بخەوی چونتر کە هەتاو هەڵات دنیا ڕووناک بۆ ژینگە هەمووی کەوتە چالاکی تۆ خەوە قوڵەت بەسەرا نایە کە خەوی قوڵەکەشت نەبوو بەڵێ ڕاست کەی گەنجەکە حەوت سەعات پاڵەکەوێ بەڵام ئەو وەکو ئەوی شەو نیە کە چۆتە قوڵایی خەوانە و ئیسراحەتی کردووە بۆیە ژینگەی خەوەکە کاریگەری هەیە کەم شت کاتی خەو دووەم ئەو ژینگەی کە تیا ئەخەوی چۆ زۆر جار ژینگەکانی ماڵی ئێمە ژینگەیەکی تەندروست نییە بۆ خەو یانی ئەو گەنجە هەر نازانێ ئامادە باشەکانی خەو چیە یانی سەگە تۆزێک کە پێویست کا باس لە خەوی تەندروست بکەین ڕەنگە تۆ تۆی خەوێکی باش دەبێ ئەبێ چی بکەی لەوێ باسەکەین چ بۆ گەنجێ چ بۆ کەسێکی تر کە تۆ توێ بخەوی خەویش ئامادەکردنی خۆی چۆنە گە تۆ بچیتە دەرەوە بۆ سەفەرێ توێ نان بخۆی کۆمەڵی شت ئامادە ناکەی ئەی خۆ ئامادەکردنی ناوێنی خۆ تۆ یەک لەسەر سێی ژیان تا تۆ ئێستا بتوێ نیوەڕۆ بچی نان بخۆی ئیلا کۆمەڵێ شت ئامادە ئەکەی تۆ. باشە دکتۆر کەواتە با ئێستا بێینە سەر ئەم ئامادەکاریانە بۆ خەو بۆی خەوێکی دروستمان هەبێ خەوێکی تەندروستمان هەبێ و ئەو کاتژمێرانی کە پێویستە بۆ جەستە و بۆ دەروونی ئێمە ئەم کاتژمێرانە بخەوین ئەم ئامادەکاریانە چییە بۆ خەو؟ بەشێکی لە پێش چوونە سەر جێگەی خەوە یانی لە ڕۆژا تۆ گرنگە ڕۆژانە لایەنی کەم دوو سەعات بۆ سێ سەعات هەتاو لێت با هەتاوی درۆینە نا ئاوا لە دوورەوە سەیری کەی هەتاو بەر جەستەت کەوێ. لە زانست ساڵ ئەگەر تۆ ڕۆژی دوو سات هەتاو لێت با ئەگەری خەوت بە ڕێژەی 80% باشتر ئەبێ. بەڵام خەڵکی ئێمە ئێستا هەمووی دژە هەتاوە. ناڵێ هەتاوی بەر بکەوێ. لە ماڵەوە سواری سەیارەکەی بێ ئەچێتە ناو ئۆفیسەکەی دانیشتووە کە بێتە دەرەوە ئەگەر دوو سێ خولەک لە شوێنەکە بڕوا هەتاوی لێ با شتێک گەر بەچاوی هەتاوەکە لێی نەیە. یان سواری چێتە مارکێتێکەوە تۆ هەتاو لێت نایە بۆیە بوونی هەتاو زۆر زۆر گرنگە. دوو وەرزش زۆر گرنگە ئەگەر بیکەی بۆی خەوی باشت ئەبێ. بەڵام نەک پێش خەوتن. لە ڕۆژا بەیانیان یان ئێواران بیکەی بەڵام تۆ گە بتەوێت نۆ بۆ یانزەی شەو لە هۆڵێکا بتەوێت دوانزە بکەی خەوت لێ ناکەوێت چۆ کۆمەڵی هۆرمۆنت زیای کردووە بەڵام ئەگەر بە ڕۆژ وەرزشت کرد جوڵەت کرد ئەمە خەوێکی باشترت هەبێت گرنگە تۆ پێش خەوتن بەلایەنی کەم ماوەی چوار سەعات تۆ ئەو خواردنانە نەخۆی کەوا کەفاینی تیا ئیتر لە چایە لە قاوەیە لە شوکولاتە لەمانە کە هەبێ ئەمە واتەکا خەوت کەمتر بێت ئەلکهول و جگەرە کێشان پێش خەوتن ئەبێ زۆر خۆتی لێ بپارێزی چونکە بۆ کە تۆ جگەرە ئەکێشی خەوت پچڕ پچڕە بێ کە خەو پچڕ پچڕ بوو سبەینێ هەستەکەی ماندووی بەڵام ئێ تا سەر جێگەی نووستنەکەی دووکەڵەکە هەر بەردەوام بە دەمیەوێتی بێ حەتمەن ئەم گەنجە ئەگەر بشخەوێ ئەو خەوە ناخەوێ وەکوو خەوێکی من یان خەوێکی تۆ کە جگەرە نەکێشێ بێ کەشخەوێ هەشت سەعاتەکە ناچێتە خەوێکی قووڵەوانێ گرنگە هەندێ خواردن ئێستا بۆ نموونە شیر زۆر باشە بیخۆی پێش خەوتن هەنگوین زۆر باشە بەڵام گەر تۆ بچی پێش خەوتن مقبلاتێ داواکەی خواردنێکی delivery خواردنی قورس داواکەی خەوێکی باشت نابێ چون ئەو خواردنە سەفەرانی تۆ داواکەی بڕێکی زۆر چەوری تیا بڕێکی زۆر شتە سوورکراوە یعنی کەم خواردنی delivery سوورە کراوەنە یان مقبلاتێ داواکە یەک دنیا وزەی تیا چۆن مقبلاتەکە زۆر جا بریتیە لە تەماتە و خیار داوای شتێکی دنیا مایۆنیزی بەسەرا کراوە دنیای وزەی تیا ئەم شتە قورسانە وات لەکا خەوێکی باشت نەبێ ئەمە ئەوانەی کە تۆ لە پێش خەمە پەیوەندی بە خەوکەن پێش جێگەکەی ئەمانە بێ ئامادەکەی بەڵام کەیتە سەر جێگەی خەوتن بڕیارت داوە بخەوی یەکێ لە شتە گرنگەکان ئەو ژینگەی تۆ بەڕاستی ژینگەی خەوە ئینجا تۆ لە هۆڵەکە پاڵکەوتوی دە کەسێت و ئەڕوا ئەمە ژینگەی خەونە ژینگە خۆی بێ پلەی گەرماکەی گونجاو بێ لە نزیکی 20 بۆ 25 پلە بێ چونکە ژوورەکە زۆر زۆر سارد بوو تۆ کە خەوی قاچت گرژ کردو خۆت گرمۆڵ دوای ساتێک کە خەبەرت گیان تێشێ لە ئازاری گیانتە خەبەرت بێت ئەی ڕووناکی؟ پێچەوانە ئەگەر ژوورەکەت گەرم بێ لە عەرەق کردنەوە زوو زوو خەبەرت ناگەیتە خەوی قوڵ دووهەم شت دوای گەرمی تر لە ڕووناکی ئەگەر تۆ ژوورەکە زۆر زۆر ڕووناک بێ تۆ ناچیتە خەوی قوڵەوانێ جیایە ڕووناکیی کەم دانەبێ گەر هەڵسای نەکەوی لە شوێنەکان بەر پێی خۆت ببینی بەڵام ئەگەر ڕووناکیی زۆر هەبێ لە ژوورەکە خەوێکی تەندروستت نابێ ڕووناکیش وا باشە ڕووناکیی هێمنانە بێ واتە ڕەنگێ بێ کە ئاماژەی ڕەنگێکی مۆر بێ ڕەنگێ بێ کە بەرەو خەوتن بڕوا وەکوو نەک چی؟ ڕەنگێکی زۆر ڕەنگێکی مۆر بێت وەکوو یا ئێستا ڕەنگێکی دکتۆر سەوز هیوای بێ تۆ هێور بیتەوانە کەسی هەست مامانێ گڵۆپی سوور داگرسێنە. ئێ گڵۆپی سوور دە گڵۆپی سوور بێ نەخەوی باشە. گڵۆپی سوور لە ژووری تەعزیبا لە ژووری ئەشکەنجەدانا بەکاریە ئەگەر تۆ سەیر بکەی بچڕۆ کتێبەکان بخوێنەرەوە گڵۆپی سوور لە ژووری ئەشکەنجەدانا دانرێ بۆی تۆ خەوت نەبێ یانی تۆ کێ نێڵی بخەوی ڕەنگی سووری بۆ دانێ بەڵام ئەگەر ڕەنگی سوور تۆ وەکو لایەنێکی سۆزداری دای ئەنێیت و دوایی لای ئەبەی جیا بەڵام تۆ تا بێنەم گڵۆپە ئیش بکا جا خۆ تۆ مە. لەگەڵ ژنەکەتا خەویان قەرار وایە ئازارتان بەن یانی ئەوە بریتیە لە سزادان نەک بریتیە لە پەیوەندیەکی هاوسەری تەندروست. سێیەم شت جگە لە ڕووناکی تۆ پۆشاکەکەت دەورە بینێ هەتا پۆشاکێکی فراوان بێ ئیسراحەت بێ نەرمتر بێ قوماشەکەی خەوت باشە تۆ پۆشاکێکی تەسکت لەبەرا بێ جلەکانت زۆر گوشرا بێ لەشت بکوژێ جلێکی لایلۆنی بێ تۆ زوو زوو خەبەرت ئەبێتەوە بێ پۆشاکەکە گرنگترەکەم لەسەر جێگەی خەوتنە. کۆمەڵێ شتی تر هەیە جگە لە ژینگەکە کە گرنگە تۆ بڵێین خشتەکە دیاریکراو بێ یەعنی نابێ کاکە ئەمڕۆ سەعات دەی شەو چێ سەر جێگەی نوستن سبەی شەو یەکی شەو ئەچێ ڕۆژێکی تر سێ ئەچێ شەوێکی تر هەشت ئەچێ ئەو وەختە مێشک فێری ئەم cycle ە نابێ فێری ئەم biological clock ە نابێ لە مێشکی تۆ بەڵام ئەگەر زوربەی شەوەکان تۆ لە یەک کاتە داتنا هەموو شەو تۆ داتناوە یانزەی شەو بخەوی تر دڵنیابە کە گەیتە یانزەی شەو مێشکی تۆ ئیعازی خەوتنت ئەیاتێ ئەڵێ بڕۆ کاتی خەوە مەگەر خۆت بە زۆر خۆت نەخەوێنی کەیشتە سەر جێگەی نوستن بردنی مۆبایل بۆیە کە تۆ نەخەوی یانی تۆ ئەگەر ئەتەوێ بخەوی ئەی مۆبایلەکەت بۆ چی بکەی؟ بەڵێ گرفتە سەرەکیەکە ئەوەیە. وەکو چی وایە خوێندکاری بچێ وانە بخوێنێ تۆ کە وانەت خوێند مۆبایلەکە بت لەگەڵ خۆت تا بۆیە دەرسەکە نەخوێنی ئەگینا گەر مۆبایلەکەت بردی کتێبەکەت بۆ چی بوو تۆ چی کامیانەکەی ئەگەر کتێبەکەت پێ مۆبایلەکە دوای سێگەی خوێندکارەکە دوو سەعات چووەتەوە دوو بۆ وانە خوێندن بەڵام دوای دوو سەعاتەکە یەک لاپەڕەی کتێبەکەی کردووە بەڵام 70 80 message و نامەی نووسیوە بۆ میتەنم خوێندکارە لەو سەر و دەستی لێ بشۆ دەرناچێت خەوەکە تۆ شەماشە تۆی سەر جێگەی نووسن بۆ خەوەچی بەڵام تۆ چی social media یەکە تۆ لە یەک کاتە لەسەر شاشەکەی تۆ نۆ دە دوانزە page کراوە تۆ لە یەک کاتە دانێکیان ڤیدیۆیە دانێ دوو گۆڵیە دانێ فلیمی action ە دانێ جلوبەرگە دانێ کتێبە دانێ فێربوونی ئینگلیزیە دە دوانزە دانێ تۆ بارزی خۆت هەڵەبژێری هەڵبژاردن بە ئاگایی ئەوێ این تۆ بچی بۆ بازاڕ قوماشێ بکڕی بەدەم خۆوە ناچی ئیلا پێش خۆت ئامادەکی بزانین کام قوماشە هەڵبژێری تۆش لە مۆبایلەکەتا کە دە دوانزە وێنە کراوەتەوە تۆ بۆ نەچووی بخەوی وێڵی یانزەچمە سەر جێگە تا دوو ناخەوم بەڵام کە مۆبایلەکەت پێ بێ زۆر ئاسایە تا بەیانیش نەخەوی چونکە تۆ چوویتە شوێنێ چووی بۆ شت کڕین چوو شت هەڵبژێری لە هەڵبژاردنا تۆ نابێ خەواڵو بی بۆیە ئاسایە مۆبایلت پێ بێ خەوت لێ ناکەوێ بە هەمان شێوە کە تۆ سەر جێگەی نووستن جگە لەوەی کەوا ئەم شتانە دیمەنی ترسناک وات لێکا خەوت تێک بچێ ئەگەر هەر شتێکیش هەبێ تۆ سەیری شتێکەی بۆ ماوەیەکی دیاریکراو چارەکێ 20 دەقە وا باش نیە تۆ پێش خەوتن سەیری فیلمێکی ترسناک بکەی با لە تەلەفیزۆنیش تۆ کەوتە سەر جێگا ئەم دیمەنە گەر وات کە خەوی ترسناک ببینی مۆتەکە بینی خەبەرت ئەبێتەوە شان کە خەبەرت بۆ باسای ناچتەوە خەو بۆیە هەندێک کەس کە مناڵەکەی ناخەوێ یان ئەڵێ خەوێت و زوو زوو خەبەری ئەبێتەوە ئەم کەسە ئەبینیت پێش خەوتنەکە خۆی ڕاهێنا و سەیری فیلمی action ەکە سەیری شتی ترسناکەکە ئەمە وات لێکا کەوە تۆ خەوێکی تەندروستت نەبێ گرنگە ئەگەر تۆ خەفەتێک کێشەیە شتێکت هەیە نەچیتە سەر جێگەی نوستن چارەسەری بکەی وای دانێ من یان کاکە یان بەڕێزت گرفتێکت هەیە بەیانیان هەڵسی لە سەعات تۆ کاتت هەیە سەعات دە بەخۆت بڕۆ چارەسەری کە دوانزە چارەسەری کە سەعات دوو لەگەڵ هاوڕێکتا باسی بکە ئێوارە بچۆ بەلای توێژەرێ بچۆ بەلای دکتۆرێ بچۆ بەلای ماڵی کەس و کاری خۆت ئەم شتە باس بکە بەڵام تۆ بە درێژای ڕۆژ ئەگەر لەم کێشەیەت نیە خەریکی شتێکی خۆت مەشغوڵەکەی شەوکتە سەر جێگەی نوستنەکە لەم کاتەیا تۆ کێشەکە چارەسەر کە تۆ لەم کاتەیا گەر بۆ خەوتن ڕۆشتبێتی ئەی چۆن کێشەت پێ چارەسەر کە بەڵام تۆ لەو کاتەیا مێشکی خۆت ئەگوشی بە تەواوەتی وا ئەکەم وا ئەکەم تۆڵە ئەکەم و حەق ئەکەم و ئەم شەڕاکەم ئەوکەم جا تۆ لە کاتی شەڕا چۆن خەوت لێ کەوێ یانی سەربازێکی لە جەبهەیا بخەوێ تۆ لە جگەی نوستنکە لە کاتی شەڕا یانی وا خۆت ئامادە کردووە چۆن تۆڵە بکەیتەوە چۆن حەق بکەیتەوە چۆن شەڕ بکەی سپێنێ چی لێ بکەی فڵانە شت بکەی 20 پلانت داناوە. ئەی ئەمە ناخۆشەکان ئەی بیر لە یادگاریە خۆشەکان بکەیتەوە چی؟ وات لێکا هێور بیتەوە. یەکێکی تر لەو شتانەی کە من خراپەکەی باشەکەی تۆ سەرجێگەی نووستن تۆ هەناسەی قوڵ بی خۆت ڕابێنە سەر هەناسەی قوڵ خۆت ڕایەنە لەسەر ئەتەکێتێکی دیاری کراو هەی خۆی ڕاونە هەموو شوێ پێش خەوتن پێنج دەقە گوێ لە مۆسیقا ئەگرێ دوای سێ مانگ بۆ شێتە مێشکی تۆ ڕا لەگەڵ ئەم مۆسیقایەت گوێ لەوێ مێشکی عازی خەوتنە هۆرمۆنەکانی خەوتن دەرەدرێ ئەمە شتێکی زانستیە. هەنێک مۆسیقا هەیە لە frequency ێکی تایبەتە ئێستا زۆر ڕیکلامی بۆ ئەکەن ئەڵێن ئەم frequency ە گەر گوێ بگری خەوت لێ دێ شتی وا هەیە؟ ئەگەر خۆت ڕاهێنابێ بەڵێ بەڵام ئەگەر ڕاناتبێتی لەسەر مۆسیقا مۆسیقا غەیری زیقە زیق هیچ شتێک نیە مۆسیقا بۆ یەکێک گرنگە لە مۆسیقا تێبگا شعر بۆ یەکێک گرنگە کە لە مانای وشەکان تێبگا ئەگەر لە مانای وشەکان تێنەگەی ئەڵێ ئەم وشانە چی خۆ لە ڕستەی ئاسایی ناچێ بەڵام ئەگەر یەکێ فێری وشەسازی زیاتر واولیەکان ئەخەوی. زیاتر واکان ئیزعاج ئەبی پێی. بۆیە ئەگەر کەسێ خۆی ڕاهێنابێ لەسەر مۆسیقا ئەگەر تۆ ماوەی سێ هەفتە بۆ نزیکی سێ مانگ ئەو مۆسیقای شەوانە گوێی لێگری تر مێشکی تۆ وای لێ هەر لەگەڵ بیستنی ئەو دەنگە تۆ خەوت لێکەوێت ئەمە یەکێکە لە هەرە گۆڕانکارە گەورەکانی جیهان یان توانرا بەشێکی زۆری دنیای دەروونی دنیای چاکردنی ڕەفتار دنیای گۆڕانکاری لەسەر ئەم نەزەریە کرا لەسەر نەزەری باڤلۆفە کاتێ سەگەکە ئەهێنێ وای لەکا خواردن بخوا دواتر جەڕەسێکی بۆ لای خواردن یاتێ جارێ دواتر وای لێ کە جەڕەسەکەش لێ خواردنیشی ناتێ سەگەکە دەمی لیکەکا. یعنی هەر بە دەنگی جەڕەسەکە کەی بیستێ ئیتر ئەزانی خواردن یە دوای چەند دەقێ ئیتر گۆڕانکارەکانی مرۆڤ لەمەوە دەست پێکا یعنی ئەمە گەوترین شۆڕشی لە زانستا کرابێ ئەمە گەورترین شۆڕشە لە دنیای دەروونی و چاکردنی ڕەفتار بۆیە مێشکی تۆش ئەگەر ڕاتێنا لەسەر مۆسیقایە لەگەڵ مۆسیقاکەت 20 یەکسەر مێشکی عازەکانە نێرە مادەکان دەرەدرێ بۆ خەو ئەگەر کاتی خەویش نەبێ زۆر جار هەر وات لێکە هەندێک کەس لەسەر زکر ڕاهاتووە هەندێ زکرە خوێنێ شەوانە چەند ئایەتێکی قورئانە چەند حەدیسێکە ڕاهاتووە ئەمە خوێنێ ماوەی سێ دەقە بۆ پێنج دەقە ئیتر مێشک دوای ماوەیەک ڕایە کە لەگەڵ تۆ ئەم وشانە وترا لە مێشکی تۆیا واتە کاتی خەوتنە ئیتر ئیعازە نێرێ میلاتۆنین دەردێت تۆ بەرەو خەو ئەڕۆیت بۆیە گرنگە لە شتە خراپەکان وا بەدوور بی باشەکانیش ئاسانە بەدەستی بێنی بەڵام تۆ بتێ وەرزش بکەی مۆبایلت پێ بچێ سەر جێگەی نووسن دوای جگەرەکەت بخەوی. پێ بێ ئەمە بکەیت کێشەکان لەوێ دانێی تۆڵە لە خەڵکی بکەیتەوە پلانی سبەینێ هەمووی لەناو جێگەکەیا بێ ئەمە جێگەی خەوتن نییە ئەمە دکتۆر بریتیە لە گۆڕەپانی قسەیەکی جەنگ لە جوانم گۆڕەپانی بەرچاو جەنگیشا کەوت مرۆڤ وی ناخەوێ. ئەو فکرە ناخۆشانە ئەگەر زۆر بەرۆکی گرتی دایم دەفتەرێک لەگەڵ خۆتا لە تەنیشتی جێگەکەتەوە دانێ بینووسە ئیتر واکا بەدەستیان ڕزگار بیت نەکەوەی دوو سەعات سەرقاڵی کە. ئەگەر ڕاهاتبێتی مەسەلەن بۆ بوونی گرفت وا باشە وای دانێ وەرەقەیەکی A four ئەهێنی بەڕێزت پلانێکت هەیە سەفەرێ بکەی بچی بۆ خوێندنێ ژنەهێنی شووەکەی خانووێ دروستەکەی بڕیارێکت بەیانی ئەم داوە ئیشانەت هەیە. بڕیارێکت داوە لە بەینی بەڵێ و نەخێرایە زۆربەی جار بڕیارەکان بەڵێ ئەم شتە ئەکەم هەر لەسەر وەرەقەی بکە بە دوو بەشەوە سوودەکانی زیانەکانی باشی و خراپەکانی بەڵێ. لەو دیو ئەگەر نەیکەم هەمان شت بنووسە باشی و خراپەکانی ئەمە تۆ ڕۆژ کاتێکی زۆر تێمە بنووسی بینوسە ئەم بڕیارە ئەگەر بڵێ ئەم شتە بکەم ئەمە باشی ئەمە خراپی نەیکەم ئەمە خۆت نوسی تا دوو سێ ڕۆژ مێشکی خۆت بکوشە لەسەری بەیانیان ئێواران پڕێکە ڕۆ هەرێکی شەش حەو خاڵ بنوسی دوای هەمان شت لەگەڵ هاوڕێکی دڵسۆزتا موناقەشە بکە چۆ دڵنیابە هەندێ خاڵێ تۆ نەتزانیوە هاوڕێکەت کۆمەڵی ئیزافەت بۆ کا چونکە هەر هاوڕێکەی خۆت هەمان کێشەی هەبێ تۆ هەندێ شتی کێ بڵێ کە مێشکی خۆت لەو کاتە لەبێ لە ژێر سترێسە ناتوانێت بە هەموو توانای خۆی ئیش بکا. لە هاوڕێکە دوو سێ خاڵی کە وەرگری. ئێستا page ی زۆر هەیە چارەسازی دەروونی هەیە لە خەستەخانەکان بە خۆڕاییە لە عیادەکانە بە مەبلەغێکی زۆر زۆر کەمە ئەچی بۆ لای کەسێ لەمانە هەمان گرفتی خۆتی بۆ تەرحەکەی ئەگەر کەسێ حەز ناکەی بەناوی خۆت بەناوی کەسێ بڵێ کەسێکەمەی ئەمەی هەیە بەڕای تۆ چی بکا دڵنیابە کەسێکی تر کە لە دەروی بازنەی کێشەکەیە کۆمەڵێ پێشنیارت پێڵێ کە تۆ مێشکت بۆی نەچووە من هەر نمونەیەکتان پێ بڵێم ئەمە هەرۆک و پێکەنین ماوەی پێسە خانمی هاو بەلام گرفتێکی هەبوو ئیتر دیار بوو دووسێ مانگە بەدەستی و ئەناڵێنێ وتم باش تۆ ئەمە شتت کردو ئی بوو ئەمە ناکەی یعنی ئەم شتە بکە خۆ کێشەکەمە چارەسەرە بێ بخوا دکتۆر زانی تۆش عاقڵی وتم یعنی تا وەختە قەناعەتی نەکردووە کە من عاقڵم وتی وەڵڵاهی دکتۆر خۆ ڕزانی تۆش عاقڵی بە قورعان خۆ بکەم بۆچی بۆچی وەم نەکردووە بەس ئەم خانمە داما بوو بەدەست یانی دیار بوو دوو سێ هەفتەی هەری هێنی و هەری با لە کاتێکا ڕێگەیەکی چارەسەری زۆر ئاسانتر هەبوو یانی چارەسەرەکەی زۆر ئاسان بوو یانی هەر بەڵام نەگەشتوو بۆ نەگەشتووە بەڵام هەر بۆ شتە زۆر قوڵەکان ڕۆشتبوو وتم ئەی باشە تۆ بۆ ئەمە ناکەی خۆ ئەمە بکەی زۆر ئاسانتر وەڵا هەموو وەڵام گوتی باخ تۆ تۆش عاقڵی تۆش دەتم ئەی دەتم دە وەڵا باشە شکر بۆ خوا. ئیتر نەوەستا قسەی کە بکەم یەکسەر هەستا و ڕۆی لە خۆشیا ئیتر کە ئەوەی 20 نەوەستا بڵێم باشە ئەمە چی وتی دکتۆر گیان تەواو من بووەتم مادام ئەمە چارەسەرەکەی وای خوا حافیز من بەس بۆ هاتم کێشەکەم حەل بوو چارەسەر بوو کێشەم چارەسەر بوو نەما. تەواو بەڵام جاری وایە تۆ ڕەنگە من ئەگەر خۆم هەمان گرفتی ئەوم هەبێ ئەشێ ئەو چارەسەر ئاسانە بە مێشکمانێ تۆ تۆ لە کاتی سترێسا ڕەنگە شتە قورسەکان بگری بۆیە گرنگە زۆر جار لەو کاتانەیە ئیتر کەسێکی نزیکت خوشکتە براتە هاوڕێیەکتە کەسێکە متمانەت پێ متمانەت بە کەس نیە شتی خۆت باس کەی لە page ێکا وەکو پرسیارێ دایبنێ کەسێک ئەم حاڵتی چی بۆ بکرێ خۆ ڕەنگە 50 comment بنووسرێ ڕەنگە لەم پەنجایە سی سوودی نەبێ بەڵام خۆبیستەکان ئەگەر ڕاست و خۆش چارەسەر بۆنەکان مێشکی تۆ کاتەوە لەسەر خەتێکی کە ئیش بکەی چۆ کەسێ تر لە هەمان ڕێڕەوی مێشک بیرکردنەوەی تویانە کە بیرەکاتەوە لە ئاستێکی ترەوە بیرەکاتەوە بۆیە ڕێنماییت پێڵێ بۆیە ئەگەر بتوێ گرفتەکەت چارەسەر بکەی مەی بەسەر جێگەی نووستن پێشەوە یەک دنیا کاتی کە تێ پێش کاتی تر چارەسەری هەیە کە شوێنی تر بینووسە هەیە ڕێگای تر هەیە ئەتوانی بۆ چارەسەری چارەسەرەکەی باشە دکتۆر قەرەبووی خەو هەیە من ئەمشەو درەنگ بخەوم بمەوێت سبەینێ دوانیوەڕۆکەی قەرەبووی بکەمەوە؟ بەڵێ ئەمە هەیە چونکە بۆ گەر تۆ شەوێ نەخەوی تا بەیانی جاری وایە تۆ تر ئیشەکەت وات لێکا خەفەری لە شوێنەکە پزیشکێکی ئێشکگریت هەیە فەرمانبەرێکی پێشمەرگێکی شەو تا بەیانی ناخەوی ئەگەر ڕۆژی دووەم بڕێ نەخەویت کاتەکان تر زۆر ماندووە بی بۆیە ناچارە بی ئەو خەوەی شەو تاوکتم خەوی ڕۆژ جێگرەوەی خەوی شەو نییە بەڵام هەندی ئارامیت پێ بەخشێ بەڵام لە ڕۆژا زەحمەتە تۆ هەشت سەعات نۆ سەعات خەوت لێ بکەوێ بە سەرێکەوە چۆ هەر جەستەی خۆت خۆ قوڵە ناکا بەڵام دوو سێ سەعاتە خەوی هەستەکەی بڕێ تەعویزت کردۆتەوە ئەگەر نەخەوی تا شەوی دووەم سێکەی شەوی دووەم بە شەش حەوت سەعاتەکە تێر نابی جاری وایە گەتە یانزە دوانزە سەعات ڕۆژی دواتر درەنگ هەڕەسی بەڵام ئەگەر بتوانین لە کاتی خۆیا بخەوی باشترە بەڵام جاری وایە ئیشەکەت وات لێکا پیشەکەت وات لێکا نەتوانی بەڵێ توانین لە ڕۆژی دووەما هەندێکیان قەرەبوو بکەیتەوە. بەڵام مەرج نییە لە ساسە قەرەبوو بکرێن تەندروست بێ بەڵام هەتمەن لەوە باشترە ئەگەر تۆ هەر نەخەویت. ئێ چی سەبارەت بە خەوی ڕۆژ یان خەوی دوانیوەڕوان خەوێک هەیە پێ قەیلولەی پێ وترێ ئەو بەڵێ لە قەیلولەیە گرنگە زانستا یا گرنگ نییە؟ لە زانستا ئەگەر تۆ دوانیوەڕوان ماوەی 20 خولەک بۆ 40 خولەک بخەوی لە نزیکی وەختی نوێژی نیوەڕۆ کە دەوری نزیکی دوانزە کا تا دەوری یەک لە ڕووی زانستەوە زۆر زۆر شتێکی گرنگە بەڵام ئەگەر دوو سێ سەعات بخەوی شتێکی زۆر زۆر خراپە چۆن لە ڕۆژە خەوی قوڵ باش نییە گوتم 90 خولەک توێ تاگەتە خەوی قوڵ مەگە ئەوێ یەک و دوو لەو قۆناغە کەمە 20 دقە 25 دقە نیو ساعت هەڵسە سەر پێ ئەمە شتێکە لە ئەوروپاشە تاقی کراوە نەک لای ئێمە بۆچی ئەمە گرنگە سەیریان کردووە لە فەرمانگەیەکە کابرا کۆمپانیای کێشت بەرهەمەهێنێ سەیرکە لە دوانیوەڕوانە ڕێژەی هەڵەکان زیاترە بێ چونتر خەڵکەکە ماندوو بێ لە هەشتەوە دەوامەکە تا سێکە لە یەک بۆ چوار هەم بڕی بەرهەمهێنان کەمترە هەم هەڵەکردن زیاترە باس لە کۆمپانیا ناکەم کە هەموو شتەکانی بە ئەلکترۆنی ئەڕوا شوێنێکی چنین و ڕستنە شوێنەکە ئیشی دەستەکە شوێنەکە جام تا دروستەکە سێکە کارمەندەکان لە دوانیوەڕۆیە لەو کاتێک کە لە چاو بەیانە کەمتر بەرهەمیان بەرهەمەکانیش هەمان quality و جوانی نییە بۆیە سەرە زۆربەی وڵاتان و لە ڕێکخراوەکانە دوانزە بۆیە کاتی پشوودانی تۆیە هەموو ڕێکخراوەکانی خۆشمان دوانزە بۆیە کاتی تر ئەو کاتە تۆ چی تۆزێ نوێژی تیاکەی نانی تیا خۆی تۆزێ پشووی ئەو پشووە کە وەرگرت دوای کرد تۆ refresh ە بیتەوە سەیر کرا ئەو کاژمێرەی کێن بە تۆ چکۆ با بزانی سەرمایەداری تاقە شتێ بەلایەوە گرنگ نەبێ مرۆڤە ئەو سەعاتە ئەیا بە تۆ لەبەر خۆشەویستی تۆ نیە ئەداتێ بۆی تۆ سێ کاژمێرەکەی تر تۆڵەی بۆ ئەکەیتەوە چۆن ئەگەر ئەم چوار سەعاتە ئیش بکا گریمان بەرهەمەکە تۆ بریتیە بێت لە 50 بۆ 60 شت بەرهەمەهێنی لەو شوێنە ئەو سەعاتەی کە ڕێستاتێ تۆ شەستەکەکی بە هەشتا ئەگەر بزانێ ساعتێ ڕێستاتێ هەمان بەرهەمەهێنی قەت ناڵی ئیسراحەت بکەی وەکو مەکینە ئیشت پێکە بەڵام ئەو 45 خولەکە 50 خولەک کە ڕێستاتێ ئەزانێ دواتر تۆ ئیشی زیاتری بۆ کەی ئەڵقینە با ئەو تۆزە پشوو بە تا لە دوای سێ ساعتی تر کە ئیشەکە وەکوی پێنج ساعت ئیشی کرد بێ ئەگینا خاوەن کۆمپانیایەک لە ئەوروپا لە ئەمریکا سەرمایەداری کە سەیری مرۆڤەکە هەر وەکو کاڵایە سەیری ئەکا شتی وا نیە تەسەور بکەی لەوێ لە خۆشەویستی من و تۆ ئەڵێ قەینا بڕۆ 45 خولەک rest وەرگرە ئەوڵێ هەشت ساعت ئیشەکەی بەڵام ئەزانێ ئەم پشوەی تۆ لەو سەرەوانە تۆ ئیشی باشتری بۆ کەی بۆیە پشوودانەکە لەبەر خودی مرۆڤەکان نیە لەبەر خودی کاڵاکانە بەڵام لە ڕووی تەندروستی ئەگەر تۆ خۆت لە ماڵەوە کاتت هەبێ بتوانی پشووێکی کەم وەربگری 45 خولەک بۆ سەعات تر بە هەموو شتەکانت لەو کاتە بکەی بەڵێ دوانیوەڕوان سوودێکی زۆری لە بەڵام کچە خەوی دوو سێ سەعات بخەوی هەیە لە یەکەوە تا سەعات چوارە خەوی ئەمە جگە لەوەی بۆ تەندروستیت خراپە شەو خەوت لێ ناکەوێ یعنی تۆ سێ سەعات خەوتوی ڕۆژ ئیتر شەو پێنج سەعات تەمێنێ بخەوی چۆن لەشی تۆ یانزە دوان سەعات خەوی نا ئەختە شەوی خەوت کەمە بێ نازانی بە چی پڕی بکەیتەوانێ. باش دکتۆر ئێستا کەسی وامان هەیە ئەڵێت بە سەعات لەناو ئەم جێگایە ئەمێنمەوە خۆم ئەخەم بەم دیو خۆم ئەخەم بەو دیو خەوم لێ ناکەوێ جەنابت چی پێ ئەڵێی؟ چونکە بۆ کاتی خەوی نییە کە تۆ کاتی خەوت نەبوو پێویست ناکا پاڵکەی. جێگەی نوستن بۆ دوو کاری سەرەکی کراوە. تۆ کە چیتە سەر مەتعەمێکەوە دانیشی نان خۆی لە چێشتخانەیەکا بۆ خواردن نەڕۆشتووی؟ ئەگەر خواردنی تیا نەبێ ناچیتە چێشتخانەکە. یانی تۆ ئێستا ڕۆیی لێ بەرنامەت ئەگەر پێشکەشکاری ئێرە نەبی تۆ نایەتە ئەم هۆڵەوە دانیشی. یان گەر ئیشی ئێرەت نەبێ لە ئۆفیسێکی تر دانیشتووی. جێگەی نوستن بۆ ئەم دوانە تێپەڕ ناکا. یەک بۆیە کە تۆ بخەویت، دوو بۆ پەیوەندی هاوسەریە. ئەگەر کەسێ single بێ کەواتە ئەو پەیوەندی هەر نییە. لە هی یەکەمە بۆ خەوە. ئەگەر تۆ خەوت نایە بۆ پاڵکەوتووی. خەو شتێک نییە چاوەڕێی بکەی. خەو بێت تۆ پێش جوونە سەر جێگەکە هەست بکەی ماندوویت پێویستت بە خەوە ئەنجا بچی پاڵکەوی. ئەبێ بخەوێت و خەویشی نایە ئەمە چی بکات؟ بەڵام کە چوویتە سەر جێگەکە مۆبایلێکت پێیە ئایپادێکت بردووە جگەرەکەت لەگەڵ خۆتا بردووە سەعاتێک پێشەوە دوو چای خەستت خواردووە یان نسکافێ شتێکت خواردووە لە دنیای قایە فکر و وەرزشەوە خەیاڵاتی لە هاتووی مێشکایە. دنیای فکر و خەیاڵ دانەسپێنێ چی بکەیت و چی نەکەی بۆیە بەڵێ نەک کاژێرێ سێ کاژ لەسەر جێگەکە بی خەوت لێ ناکەوێ ئەگەر تۆ ئەتەوێ بخەوی بڕۆ کتێبێک بێنە کتێبێکی ملەوەن نا ڕەش و سپی بێ ڕەنگدار نەبێ بیخوێنە سەر جێگەی نووسنەکە دوای چارەکی 20 دەقە خەوت لێکەوێ بەڵام تۆ مۆبایلێکت پێ هەر کە کردنەوەی شاشەکە پەنجەیەکی لێی پانزە شانزە ڕەنگ دەرەکەوێ هیچ کەسێکیش ئێستانە بەهۆی social media وە شتێکی سات و دوو ساتی ناخوێنێتەوە سی چرکە چل چرکە ئەو پەڕی خولەکێکە زۆربەی ڤیدیۆ شتەکان کەواتە تۆ هەموو دەقەی جارێک مێشکی خۆت چالاکێکی کەمە خەوە چۆ تۆ هەموو دەقەیەک دەڵێم دەقەیە زۆر کەس دەقەیەکی سەیری ڤیدیۆیەک ناکا تۆ لە هەموو دەقێکە دۆپامین ڕشیتە مێشکی خۆت کە دۆپامینات دۆپامین کە مادەی چالاکیە بۆی کە نەخەوی تۆ بتوێ بخەوی ئەبێ هێور بی تۆ میلاتۆنین بڕشێ بەڵام تۆ لە کاتی چالاکیە دۆپامین دەرێ لە کاتی ڕیازە لە کاتی وەرزشا لە کاتی چوونە دەرەوە لە کاتێکە کە تۆ بتوێ چالاک بی مێشکت بیر بکاتەوە تۆ لەسەر جێگەکە بەردەوام دۆپامین ئەڕشیتە مێشکتەوە. بێ بەڵێ دوو سەعات سێ سەعات چوار ساعتی من تۆ ناخەویت چونکە بۆ تۆ ئامادەباشی خەوت نەکردووە ئامادەباشی خۆت تەنها بچتە سەر جێگەکە بکە تۆ پاڵپی وەکو وایە تۆ بچتە چێشتخانەیەک و تۆ نان بخۆی بەس ئەگەر پارەت پێ نەبێ و برسیشت نەبێ با نانیش بێنن خۆ تۆ هەر بۆت ناخورێ. باش دکتۆر لە ئێستایا هەنێ کەسێ پەنا باتە بەر هەندێک دەرمان بۆ نمونە ئا ئەم جێڵی خەوە لەناو گەورەکانیشا ئەبینرێت بەکارئەهێنرێ بەڕاستی ئەم ڕێگەیە ڕێگەیەکی بە لەڕاستیا باشێ هەتا زانی یان بتوانی نا؟ خەوی سروشتیت هەبێ باش. لە دەرمان باشترە بەڵام دەرمانەکانی خەو زوربەی زۆری ئالوودەبوون دروست دەکا یانی ئێستا کاوە پێوترێ گروپی هێورکەرەوە یان پێوترێ گروپی دژە دڵەڕاوکێ چۆن ئیتر ئێستا ئەو بۆ ناوانەی مناڵی کە هەیە کۆرپە و مناڵی بچووکیش بەکارهێنرێ قەترەی خەوی بۆ بەکارهێنن. لەبەر ئەوەی دایکەکە تاقەتی نیە یاریگە مناڵەکەی فێری خەوی بکا چونکە ئەم دایکە مناڵەکەی ناجوڵێ تا شەو خەوی بوێ مناڵ وتمان کۆرپە 18 سەعاتیە سێ ساڵ 14 سەعاتیە کام دایکە لە ڕۆژێکا سێ ساعت لەگەڵ منەکا یاریەکا مناڵەکەی جوڵە ناکا تا شەو خەوی بێ چونکە تۆ نەجوڵای شەو خەوت نایە ئەم مناڵە بەس دانیشتوە لە ماڵەوە لە ماڵە شوێنی یاری کردنی تیانە شوێنی دووگۆڵی تیانە سە گەڕەک نەماوە چوونە دەرەوە مناڵە هەر لە ژوورە دانیشتوە ئەو پڕی ئایپاد یان بۆ مەلەکە یاریەکا بۆیە ئەم مناڵە تر سیستمی خەوی تێک چوە دوانزە سەعاتەکەی نا بەڵام دا کەی خۆی بخەوێ ئەوێ ئەو کاتەش مناڵەکە بخەوێ ئەو کاتە مناڵەکە کاتی خەوی نیە حەز ناکا بخەوێ وەک تۆڵیەت قەترێکی هاتێ جەلیەکی هاتێ شتێ بووی مناڵەکە بخەوێ بەڵام ئەمە ناتن بەڵام تۆ مناڵ بیهێنە ڕۆژانە یاری لەگەڵا بکە من نازانم ئێوە ڕەنگە گەنجتر بن بەڵام زەمانی من مناڵ نەیزانی دانیشێ چۆ ئەونە شوێنی یاریکردن هەبوو پێویستی بە دانیشتن نەبوو یعنی هەر لە ناو ماڵەکەی خۆتا لە هۆڵەکە توانی 20 جۆر یاری بکە چکە هۆڵەکان هیچی تیا نەبوو لە دە ماڵە دوو ماڵ تاقمی قەنەفە و شتی وای نەبوو ئێستا لە مەتبەخ ناتوانی یاری کەی لە ژووری میوان ناتوانی یاری کەی لە هۆڵەکە هەمووی ئەونە شتی تیایە تۆ پێ بەرێ لە ماڵەوە ناتوانی شەقێکی لێ ئەم بکەی. شەقانە وای کردووە حەوشەش نییە. چونکە بۆ هیچ شتێک نییە حەوشە نەماوە ئێمە جاران خانووەکەی ئێمە بیرم یە 300 مەتر بوو ڕەنگە خانووەکەمان لەم 300 مەترە تەسەورەکەم حەفتا هەشتا مەتری ژوور بووبێ دووسەکی تری حەوشە بووە تر لەم حەوشەیە بەقەی ساحێک یاری تیا کرد بەڵام ئێستا یاریکردن نەما جاران لە کۆڵانە یاریکردنی مناڵ هەمووی جوڵە بوو دوو گۆڵی بوو هەلوکێن بوو ڕاکردن بوو پێشبڕکێ بوو پێنج بەردێکە بوو هەمووی ڕاکردن بوو کاتە ژوور ئەونە هیلاک بووی سەرجێکە بەیانی بە زۆر هەڵیانەسانی جوڵە تیا نەبوو ئێستا مناڵ یاریەکانی جوڵەی تیانە کە جوڵەی تیانەبێ مناڵی کە جاران لە کۆڵان یاری چێ کرد خەتخەتێن و پەتپەتێنێ کرد تۆ خەتخەتێن دوو سات لەسەر یەک قاچ هەڵبەز و دابەزەکرد ئێستا زۆر مناڵ هەر نازانێ خەتخەتێن چیە. چۆن خەوی لێ ناکەوێ؟ مناڵ پەتپەتێنێ کرد سەت جار دووسەد جار هەڵبەز و دابەزێ کرد وەکوو قاعێکی ڕێزە لەو زیاتر ماندوو بوو ئێستا مناڵ ئەوە ناکا ئیتر کە ئەوە نەکەی لە ژوورا دانیشی وزەت سەر کە وزەت سەرف نەبوو لە لەشتا مێنێتەوە خەوت لێ نەکەوێ ئێستا کە مناڵ ناخەوێ گرفت مناڵەکە نیە گرفتی ئێمە نازانین مناڵ پەروەردە بکەین یان کاتی ناینێ ئەگینا مناڵێک نیە ئەمە بە تەحەدا وێلم مناڵێک نیە حەزی لە یاریکردن لەگەڵ دایک و باوکی حەزی لە مۆبایل بێ تۆ بە زۆر فێرێ کرد بە مناڵ وەرە چینە ئەو باخە یاریکردن وە چین شوێنێکی بزانێ زیاتر حەزی لێ یان بەڵام تۆ کاتی بەرێ ئێستا هاوڕێ نەماوە لە کۆڵان بە مناڵکە وەرە بینە زۆربەی کۆڵانەکان باخچەی تیا بڵێ بۆن لەو باخچە یاریکردن بە تۆ بەیەکەوە یاریکرد بڵێ چینە سەربانی یاریکرد مانعی هەموو یاریکرد لەگەڵا کا مناڵ چۆ مناڵ حەزی لە جوڵە و یاریکردنە بەڵام کە تۆ لە دایکە یاری بکەن دەو مۆبایلەکەی کچم دایکە بچین بۆ شوێن دەی مۆبایلەکەی هەر شێوەی هەر تر ئەم مناڵە ڕایە کە ئەم مۆبایلە هەموو سەرچاوەکانە، سەرچاوەی چێژە، سەرچاوەی خۆشیە، سەرچاوەی یاریکردنە، ئەمەش وزەی تیا سەرف ناکا، ئینجا ئەو خواردنە ناتەندروستانەی کە درێ بە مناڵ، جبسە، ئندۆمیە کۆمەڵێ شت هەمووی سیستمی خەو تێکە، سیستمی تەندروستی تێکە، تر ئەم مناڵە وەکو مناڵێ مامەڵە ناکا، بڕۆ مناڵی ئێمە ڕەنگە ڕێژەی مادەی سەڕەتانی لە لەشیا بەقەی کەسێکی 40 50 ساڵی بێ لە وڵاتێکی ترا، یانی بڕۆ پێوەرەکانی بۆ دانە بزانە منداڵی ئێمە چەنێک ڕێژەکەی تیا بەرزە ئەو مادانەی کە لە لەشیایەتی هیچ پێویست ناکا منداڵێ بەردەوام هەموو ڕۆژێ جپس بخوا ئەمە بخوا حەتا ئێستا دایک تاقەتی خواردنی ماڵەوەی نییە منداڵێ حەوت ساڵە تا گات دوانزە ساڵ لە ڕۆژێکا دوو ژەم بەشتی delivery ئەخوا ئەم باوکە وازانێ شتێکی گرنگی کردووە بە حساب پارەیەوە بە منداڵەکەی بەڵام ئەمە نەزانینی پەروەردەکردنی مناڵە یانی مناڵێک چ پێویستە کە ئەو خواردنەی پاکی ماڵەوە هەبێ ئەو شتە جوانە هەبێ تۆ بچی شتێکی دەروی بۆ بکڕی کە کەس ناتوانێ بڵێ خواردنی دەرەوە پاک بە تایبەتی شتی delivery چونکە جارێ دوای نیو سەعات بە تۆگە باشە دکتۆر ئەگەر دوای بە چ دەقە مناڵەکەو پێدەگا بڵێی لەناو بخەوە ئەم و کات عەرەبانەیە لەناو ئەم ماتۆڕە ئەم خواردنە بەڵێ. هەر خۆی بەوە کۆمەڵی مادەی تیا دروست ئەبێ کە ناتەندروست بێ. کە ناتەندروستە باشە ئەگەر بە مناڵەکەو بڵێی بخەوە و کاتی خەوە بەس خۆش لە مناڵەکەتەوە خەریکی مۆبایل بیت ئەو مناڵە کە خەویشی لێکەوت ئەکرێ بڵێین خەوێکی دروست و تەندروست بەڕاستی خەوی لێکەوتووە؟ یاسا لە ماڵا ئەبێ بۆ هەمووان بێ نابێ یاسایە بەس بۆ مناڵ بێ گەورە جێ بەجێی نەکا باوک بە مناڵێ لەسەر سفرەکە مۆبایل مەهێنە خۆی مۆبایلەکەی بەدەستەوە یاری پێکە شەش کتێبی کرد بۆ مناڵەکەی کتێب بخوێنەوە بەڵام خۆی قەت لە ساڵێکا کتێبێ ناگرێ بەدەستیەوە حەتمەن ئەم مناڵە حەزی لە کتێب خوێندنەوە نابێت تۆ سەعات بە مناڵ بڕۆم خەون شەو سەعات دێ بەڵام خۆت ئەوان خۆن تۆ خەریکی یاریت و سەیرکردنی تەلەفیزۆنی بێگومان ئەم مناڵە ناخەوێت وەختی ئەمە ڕاستە. کە دایکە بەدەیش ئەویش پاڵ کرد سەری ماڵ بکاتە سەر دەستی دایکی تا بزانە ئەخێو لەگەڵ تایان نە بەڵام تۆ بڕۆ لەو دیو بخەو خۆت لەم دیو خەریکی قسە کردن و شتی ئەو مناڵە هەر بیری لای دایکی ئەبێ بزانە خەریکی چین باسی چیەکەن بۆیە بەڕاستی خەوی تەندروستی تۆ لە مناڵەکەتەوە نزیک بی پێی تەمەنەکەی تەبعەن لێوە نزیک بی کەوە چی بخەوی تۆش چی بخەوی یاسای ماڵەکە سەعات یانزە هەموو شتێک کوژێتەوان کە تۆ شەش مانگ ئەمەت کرد هەمووی لەسەری ئەڕوا بەڵام کە تۆ یاسات نەبوو بڵێ وەڵا هەر خۆیان ناخەون تا ئەو کاتانە تۆ بەیان بڵێی تا دوانزە مناڵەکەت بخەوێ هاوینە خۆ دەوامی نیە تر ئەم مناڵە کە دوانزە هەڵسا بێگومان دەی شەو خەوی لێ مناڵێک ناکەوێ. وتوی ئێوە من بۆیە خوێن بۆی خۆتان شتە خۆشەکان بخۆن خەیاڵی لای میوە و شتە خۆشەکان بوو کە ئەخورێ. بۆیە زۆر جار مناڵ ناڵێم ئەبێ ئاگای لەم بزانێ لەم دوو چی ڕوئەیا چونکە لەو دووش کە بخەوێ هەر بە قەلەقی خۆی دایکم بۆ ناخەوێ باوکم بۆ ناخەوێ برا گەورەکەم بۆ ناخەوێ خوشەکەم بۆ ناخەوێ بۆیە ناتوانێ بەڵام ئەگەر لەگەڵیا ڕۆشتیت هەستی بە ئار هەستی کرد تۆی لەگەڵای بەڵێ ئەخەوێ بەڵام ئەگەر تۆی لەگەڵا نەبی بە دووری بڵێ ئاڕ بڕۆ کتێب بخوێنەرەوە بڕۆ ئەوە بکە یاساکان بەس بۆ مناڵ بوو لە ماڵا مناڵ پەیوەست نابێ پێوەی یاسا کە گەورە جێبەجێ کرد بچووکیشێکە هەروەکو وڵات وایە ئەو یاسانەی کە دەرەچێ ئەگەر وەزیر و بەڕێوەبەرگشتان جێبەجێی بکەن هاوڵاتی جێبەجێ کە ئەگەر یاسا بۆ سەرەوە درۆ بوو بۆ خوارەوە لادان لێی ئەبێ بە ئەرک یانی پەیوەست نەبوون بە یاسا ئەرکە لە هەندێ حاڵەتە چو ئەگەر یاسایە سەرەوە باوەڕی پێ نەبێ وەزیر باوەڕی پێ نەبێ مدیر عام باوەڕی پێ نەبێ بەڕێوەبەرەکان کەس پێ پێ ڕێوە نەچێت تر هاوڵاتیەکی ئاسایی قەناعەتی وانەیە ئەم یاسا شتێکی باش ئەڵێ خۆ کەس جێبەجێی ناکا منداڵیش هەر وایە ئەگەر باوک وەزیرەکە بێت جێبەجێی نەکات، دایک وەزیری ناوخۆ بێت جێبەجێی نەکات، براکانی جێبەجێی نەکەن، ئێ ئەم باشە. مناڵە بە تەنیا لەسەر یاسای خەوەکە ناڕۆ، تەکەڵم خەو بۆ هەموو شتەکانی تر. برا و خوشکەکەی مۆبایلتە سەر سفرەی نان خواردن، ئێ مناڵ بچووکەکە بۆ نەیهێنێ. دایک و باوک قەت یاری و قسەیەکی خۆش ناکەن، ئەم مناڵەش هەر لەوانە فێری هەمان شتە بێ. بەڵێ. زۆر باشە دکتۆر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت تا چەند گرنگە ئێمە هەوڵ بەین فەرهەنگێکی خەوتنی دروست دروست بکەین ئێستا جەنابت باست کرد وتت سەعاتی نۆ من ئەخەوم جاری وا هەیە میوان سەعاتی نۆ تازە ئەیا لە درگا دڵیشی ئێشێ ئەڵێ خەوتوم یاخود میوان دانیشتوە ئەگە بڵێ من کاتی خەوتنی خۆم یا مناڵەکانم سەعات نۆ یا دەیە دڵی ئێشێ هەسێ بڕۆڵێتەوە ئا ئەمە تا چەند گرنگە یاسایەک ئێستا بێت فەرهەنگێک بێت ڕێزنێنان لە کاتی پشوو و خەوی خەڵک. بێگومان گۆڕانکاری کۆمەڵایەتی شتێک نیە بە ڕۆژێک و دوو ڕۆژ ڕووبا، بەڵام مرۆڤ ئەتوانێ هەندێ یاسا بۆ خۆی دانێ و داوا بکات لە خەڵکی پێشێلی یاساکانی نەکا. تۆ ئەمڕۆ ئێمە ئێستانە کە دنیا زستانە، زۆربەی جار لە زستانا خەڵکی نزیکی پێنج و 20 دەقیسە بانگە. بانگێکی کە سەعات پێنج بانگە. یعنی خەڵکی پێنج بانگە سەعات شەش نوێژی عیشاشی کردووە. زوربەی خێزانی من سەعات هەشتی شەو میوە و شتیشی تەواو کردووە. تۆ نۆی شەو دوای چوار سەعات لە بانگی مەغریب چی بۆ ماڵی خەڵکی بۆ چی ئەچی یانی لەم کاتێ کاتی خەو نە ئەوە نەماوە میوانداری بکەی چونکە بۆ ئەگەر ئەم کەسە مناڵی مەکتەبی هەبێ ئەبێ مناڵەکە لە دووری یانزەی شەو خۆی گەنە بەین سەعات شەش و نیو حەوت خەبەری نابێتەوە بۆ دەوام لە مەکتەب خەوی لێکەوێ بۆیە زۆر هەسێ کە تۆ مناڵی مەکتەبت هەبێ دوای نۆ شەو بێ و کەسار خۆی مناڵی هەیە نابێ بۆ ماڵت یعنی ئەوێ تا دوانزەی شەو دانیشێ مناڵەکانی خۆی کەی خەون جا مناڵی و سبێنێ نیوەڕوانە خۆ مناڵەکەی تۆ بەیانیانە بێ وەکو پارێزگایی لە مافی مناڵەکەت زۆر ئاسای ئیزنی بێ بەڵام مناڵەکەت ناخەوێ کە میوانی لێ بێ یانی میوان لەم دوودان شێ قسەی خۆش بکا پێ بکەنێ وەکو پاڵەوانە ئەڵێ ئێوە شرینەکە بخۆن شت بخۆن خواردن بۆ مناڵ بچۆ بخەوە ئێمە لێرە دانیشتوین شتە خۆین هیچ مناڵە بەمە ڕازی نابێ بخەوێ یانی سە من خۆ مناڵ بم ببینم لەم دیو میوان دانیشتوە قسەی خۆشەکە خەریکی پاقلاوە خواردن و چا خواردن و میوە خواردن بڵێ بڕۆ لەو دیو بخەوە یانی چ ویژدانی خۆ قبوڵە کام چی بخەوی وەڵا خەوی لێ ناکەم. بێگومان نابێ بخەوی یانی گەر نەخەوتنەکەت نۆرماڵە یانی خەوتنەکەت زۆر زۆر هەستەکەی تۆ لە مافی خۆت پێشێلەکەی بۆیە لە ڕاستیا یەکەم شت دەبێ فەرهەنگی سەردان ڕێککرێتەوانێ یانی تۆ چ کاتێ چی بۆ ماڵان کە تۆ نەتزانی کێ چیت دووەم شت بەڕاستی تر ژیان وای لێ هاتووە تۆ پێچوونە بێت تەلەفۆن کەی بۆ خەڵکی زۆر ئاسایە خەڵکی نەتوانێ وەرگری لە ئیسلام ئەڵێ گەر چووی لە دەرگەی ماڵەکەت دا وتی وەڵای بەکەڵک نابیتە ژوورەوە ناپرسی بۆ بڕۆ تەواو یعنی بۆشت نیە عاجز بی ڕەنگە نەخۆشی کێ لە ماڵ ڕەنگە ماڵکی پاک نەکردوت ڕەنگە ئیش و کارێکی نەکردو کێشەیەکیان هەیە کێشەیەکی هەیە بەکەڵکی میوان نا یعنی لە شەرع بۆت نیە بڵێ بۆ وەڵای کاکە بەخێر بێن سەر چاو بەڵام بەخوا ڕەنگە ئێستا بەکەڵک نێ بڕۆ تەواو مافت نیە بپرسی بۆ یعنی خۆ نابێ وەکۆ نوکتەیەکە با بەوە کۆتای پێ هێنم ئەوە هەیە کە پیاوێک لەم ڕۆژانە بڵاوەتەوە کە کۆمەڵێک کەس هێنێتەوە بۆ ماڵەوە میوان و شت، ژنەکەی لەو کاتەیا لە سەربان ئەڵێ ئەمە چیە من هێناوتەتەوە؟ ئەڵێ وەڵاهی ئەوە میوانە. ئەڵێ ئەی شەو پێم نەوتی میوانم هێنا من ناوماڵ پاکەم و ناوماڵ و شۆم وا ئەکەم و وا ئەکەم شتمەی بردۆتە سەربان. تەبعەن میوانەکان وەستاون پێنج شەش پیاو چاوەڕێکەن ئەم پیاوە هەڵوێستێ وەرگرێ. ئەڵێ باشتر گوێتان لێ نەبوو کاکە خۆ گوێتان لێ نەبوو ئیتر چاوەڕێی چی ئەکەن بڕۆن. ئی خۆ تر ژنەکەی عاجز ناکەن لەبەر. ئەڵێ کاک گوێتان لێ نەبوو چی وت؟ ئەڵێ میوان وەرناگرم تەواو ماڵ بڕۆن. پاکەکەم ئیتر بڕۆن. ئەم شتە. لە شەرع زۆر ئاساییە چونکە ماڵ ژن قەرارە کێتە ناوی ئەم ژنە ئەمڕۆ ماڵ پاکەکاتەوە بە کەڵکی میوان نایە ئەم ژنە ئەمڕۆ ناتوانێت خواردن حازر بکە ی ناتوانێت میوان بڕێ خواردن حازر بکە تر خۆ تۆر بە زۆر میوانە بیتەوە بۆ ماڵەوە ئەم خاتونە ئەمڕۆ ماندووە ناتوانێت خواردن حازر بکە. دکتۆر ئێستا ژنەکان جوانە بەرنامەکە بە ئەوە قسەیە. ئێ خۆ هەر لە ڕاستیا وانە سەرکەوتە بەڕاستیش میوان قسەکە و تۆ تەواوە دکتۆر ئێستا ئەی ئەبێ ژن میوان ئێستا تۆ ئەوەم بەخێر بەدڵە. ئەمڕۆ بکا چوار کەس بەرەو بۆ خزمەتی ماڵەوە بکا. من ئەگەر ئەم ناتوانم چێژ ژنە لێنێم ئەمە چە چوار نەفەرە بهێنەوە تۆ. ئەم ژنە ئەگەر بگریمان شەقیقەی هەیە سەری ئەشێ جار بم شەقیقەی تا دوو ڕۆژ ئیشی هەر پێ ناکرێ ئەم خاتوونە ڕەنگە لە کاتی سوڕی مانگانەیا بێ لەو کاتەیا ناتوانێ وەکو کەسێکی کە چالاک بێ ئیش بکا کە نەتوانێ بەڕێی بکا ئاژاوە دروست ئەبێ چونکە هەر میوانەکەی خۆی کە ڕواتە دەرەوە وەڵا دەم و چاوی یابوو بەیەکا وەڵا یەک گلەی بێ ڕووی خۆش نەبوو وەڵا وەکو بڵێی بەس چوین بۆ خواردنەکە ڕۆشتوین تاقەتی قسەکردنی نابێ میوان بەڕێ بکا ئینجا خۆ تەنها میوانەکە خواردنەکە نیە کە ئەیخوا ئەم ژنە بێ شەحسا پێش شت ئاماداکا کەوە ڕوا سێ چوار ساتەوەی قاپ و شت بشوە قاپکان بخاتەوە شوێنی خۆی بەڵام ئەگەر تۆ ڕاست کەی دوو میوانی بۆ بەرەوە کە ئیشی بۆ بکەن یعنی میوانێ بەرەوە ژنی لەگەڵا بێ ئیشی بۆ بکە بەڵام تۆ چوار پێی پاڵەوانی خرپن و گوپنەبی بەس خواردن نەخۆن دوای هیچ تێ ناکەن هێشتا نانەکە کۆ نەکراوە ئا چاکەمان بۆ بێنە هێشتا چاکە تەواو نەبوو ئا میوەکان بێنە دانێ ئەبێ ئەم ژنە بەس ڕاکە ڕاکە بکا لە بینی ئەو دوو ژوورەیە ئەمە بەڕاستی پێ ناوترێ میوانداری پێ لە سزادانی کەسێکی تر بۆیە لە ڕاستە ئەگەر کەلتوری میوانداریمان گۆڕی زۆر توانین لە خەوە ڕێکی کە چونکە لە ماڵا توانی یاسا دانێ بەڵام زۆر کەسێکی کە لێ چێکە ئەم کەلتورەش ئاز زەحمەت نییە بگۆڕێ سا من خۆمەوەم گۆڕیوە من زوێ برادەکەم زان نوێشەوە تەلەفۆنیشم بۆ ناکەن چۆ زانی بیشیکا جوابی نایەمەوە ئەگەر بیکا من دوو نیوی شەو بۆ یەکەم یان سێ شەو ئەو کاتێک کە من هەڵسم کاکە من جارێکیان من ساعت دەی شەو کردم مۆبایلەکەم داخرا تیم سێ هەستا مۆبایلەکەم کردو دیم نامەی ناردوو تەلەفۆن کرا ڕێک سێ شەو بۆم کردی کاکە بەم شەو بۆ یەکێ بەم کاکە لای منیش دەی شەو شەو بۆ کە تۆ کردوتە ئەزش لای تۆ شەو من بۆم کردی دە هیچم نای خوا عەبدم بخوا جارێکە نەیکەیتەوە دکتۆر جارێکە دەی شەو کەواتە نەیکەم. بە هیوای ئەوەی گرنگی زیاتر بەین بە تەندروستی خۆمان، گرنگی زیاتر بەین بە ڕێکخستنی کاتەکانی کانمان، خەونی بۆ خۆمان. کاتی خەوەکانمان، بۆ ڕێنمایەکانی خەو، بۆ ئەو شتانە گرنگە کە ئێمە بتوانین هاوسەنگییەک هەبێ، ڕاستە تۆزێ ماندووە بی، بەڵام بە ڕاستی لە ڕووی دەروونی، لە ڕووی تەندروستی، لە ڕووی جەستەیی، لە ڕووی کۆمەڵایەتی زۆر زۆر سوودی لێ بینی. لە ڕووی پەروەردەی خێزانەکە، چونکە ماڵ کە یاسای تیا بوو، مرۆڤ کە گەورە بوو چێژ لە یاسا ئەبینێ. بەس ئەگەر ماڵی یاسای تیا نەبوو، ئەو مناڵە کە گەورە بوو حەزی لە یاسا نابێ، حەزی لە سەرپێچیە بێ. خەو شتێکە لە ماڵەکان بە یاسا ڕێکەخرێ. کاتی نانخواردن بە یاسا ڕێکەخرێ. کاتی مان بە یاسا. گەر ماڵی یاسای تیا نەبوو، مناڵێکی شپرزە پەروەردە ئەبێ. زۆر زۆر سپاس سپاس. بۆ تۆ دکتۆر گیان، زۆر زۆر خۆشحاڵ بووین. سپاس بۆ تۆ، سپاس بۆ ئامادەبوونت.